یەکێکی تر لەوانەی کە رسول اللە صلی اللە علیە وسلم قەدەغەی کردووە بریتیە لە نەقر الدیک. نقر الدیک، نقر الغراب هاتووە، اذا سجد احدکم فلا ینقرن کما ینقر الدیک، ئەگەر یەکێ لێوە سوجدەی برد با وەکو چۆن کەڵەشێر دەنووک لە زەویە ئاوا سوجدە نەبا، یەعنی بەو خێراییە. ئاخر کەڵەشێر دەنووک لە زەویەکەدا بە جدی نایە بۆ بانکردنی مریشکە. باشە بۆ بانکردنی مریشکە کرتە کرتێک ئایکە خۆ فشکردنەوەیەکە، خۆ دەرخستنێکە بە دیارەوانەوە، وەکو بڵێ ڕیاییەکە. تۆش سوژدەکە و باوا نەبێ ڕیایی بێ، سوژدەکە با بۆ خوا بێ، بمێنەرەوە تیایە حەقی خۆی پێ بە. و هاتووشە نەقری غوراب، غورابیش ئەفەرمێ لەبەرەوەی ئەگەر دەنووکی جوان دانێ لە زەویا، دەنووکی ناسکە قەت جوان داینانێ، هەوڵەدا لە دوورەوە شتەکە وەرگرێ. ئاوا سوژدە مەبە، تۆ تەواو لەگەڵ زەویەکە با contact هەبێ و بمێنیتەوە لەسەری، سوژدەکەت بە تەواوی ببەی، بەو شێوە سوژدە بەری، ئیگنا ئەوە نەهی لێکراوە. و ئەسڵەن کەسێکیش کە نوێژ واکا و سوژدەکانی ئاوا بەخێرا بە، نوێژەکەی بە نوێژی کێ باس کراوە؟ تلك صلاة المنافق، سێ جار وا ئەفەرمێ، ينقر كما ينقر الديك تلك صلاة المنافق، سێ جار ئەفەرمێ ئاوا کە سوژدە با و نوێژەکە، نوێژەکەی نوێژی منافقە، نوێژەکەی نوێژی منافقە، نوێژەکەی نوێژی منافقە. بۆیە نوێژەکە جیاکەرەوە لە نوێژی منافق. یەکێکی تر لەو حاڵەتانەی کە قەدەغەی لێکراوە بریتیە لە التخصر یا التخاصر. تخاصر یا تخصریش بریتیە لە دەستگرتن لەسەر لایەکی جسم، یا لەسەر ئەم لایەن یا لەسەر ئەم لایەن لە نوێژە. رسول الله صلى الله عليه وسلم وەکو ابن مسعود فەرمێ نهى عن التصاخر في الصلاة، تخاصر في الصلاة، قەدەغەی کردین کە دەست لەسەر کەلەکەکەمان دانین لە نوێژە، بە هەموو شێوەیە لێ قەدەغە کردین. لە ڕیوایەت ترا هاتووە فەرمووی إنها استراحة أهل النار، ئەهلی ئاگر بۆ شێوەی ئیسراحەت ئەکەن، خۆ ئیسراحەت ناکەن ئەهلی ئاگر، بەڵام ئەو شێوەیە کە بۆ شێوە ئەوەستن ئیتر توانیویانە دەست بەرن بۆ جێگایان کە ئازاری تیا بیگوشن. وەکو چۆن لە دنیای خۆمانە ئێمە کە لە شوێنێکمانە درێ دەستی بۆ بین، دەستی بۆ بین، دەستی پێوەگری یەکسەر چی تۆزێ ئازارەکەی کەمەکەیان نا، یەکسەر کەمەکات تۆزێ ئازارەکەی وایە. تا زانایان لەسەرەوە قسەیەکیانەیە، ئەڵێن لەبەرەوەی تاقەی ئینسان لە لەپی دەستیەوە دەرەچێ، کە دەستی خستە سەری تاقەیە داتێ باشەوێ، و زۆرترین تاقەی ئینسانیش لە ناو دەمیایەتی، بۆیە کە پەنجەشی برینارە بێکتەر بکاتە ناو دەمیەوە، کە چەکشێکی بەرەکەی ئاشتێکی بەرەکەی تاقەیە داتێ ئیسفادەی لێکە. ئەوە علمێکی ترە، بابەتێکی ترە، بەڵام مەبەستمەوەیە ئەو تەخاسوڕە بۆ ئەهلی ئاگر لەویا هەر ئەوەندەیە، یعنی بڵێ ئیسراحەتەکەن و حەوێنەوە ناحەوێنەوە پێی، بەڵام بە حسابی خۆیان ئەتوانن شتێ بۆ ئازارەکەی خۆیان بکەن، وەزیشیان پێ ناکرێت. ئەمە مەسەلەی تەخاسوریش کە ئەویش قەدەغەی لێکراوە. پاشانە فەرمێ قەدەغەی پێکەنینیش کراوە لە نوێژە. باسی ئەوشکە فەرمودەیەکمانەیە رسول الله صلی الله علیه وسلم فەرمێ الضاحك في الصلاة، ئەو کەسەی کە لە نوێژە پێکەنێ لەگەڵ والمتفتق أصابعه، ئەو کەسەی پەنجا تەقێنێ، ئەویش هاتووە پەنجە تەقاندن کە ئەو زۆر کەس لە نوێژایکە. و والمتشبك في الصلاة، ئەو کەسەشی کە پەنجەیەکە بە ناویەکە لە ناو نوێژە بمنزلة واحدة، هەر هەمویان لە یەک ئاستان یەک پلان، یعنی کارێکی هەڵایان ئەنجام ماوە. بۆیە ئەم فەرمودەیان دوانی تایە، یەکەمیان پێکەنین لە نوێژە نابێ هەت بێ، خۆگەر پێکەنینەکە ببێتە قەهقەهە، پێکەنینمانەیە بەس بە دەموچاوە، ئەمە کەراهەتیە لە نوێژە، بوو بە قەهقەهە نوێژ بەتاڵەکاتەوە. زانایانە فەرموون قەهقەهە یعنی قاقای لەگەڵا بێ، کە قاقای لەگەڵا بوو نوێژەکەت بەتاڵە بێتەوە. پەنجە تەقان نەگەر بۆ خۆ بی تەقێنی کەراهەتیە، بەڵام بۆ خۆی بتەقێ دەسەخیتە عەرز بۆ خۆی تەقێ، ئەژنۆدانەی بۆ خۆی تەقێ مەیچتیان نییە. ئەمە تۆ خۆت بەدەستی لاقەس ئەم جێگایانت نەتەقاندووە. و پەنجەکردن بە ناو یەکیشە باسمان کرد لە فەرمودەکەی پێشوە.